سلام علیکم. کوی ئەحواڵت سحەتت کوە؟ هیوادارم بە دڵ بووبێ. چویە دەورەی دەفی؟ ئەتوو. بۆ چیە؟ ئەویشەش ڕیسوا مەکە کورە تو دەفیان نەگۆتیە کورە بە قوربانت بم ئەتوو دەفیان نەگۆتیە. نەڵی ناخۆش بوو. یانی دەتەوێ لەو ماڵێ هەموو ڕۆژێ دەفی لێ بدەی نیە مێشکم بێ؟ کورە بێ مەمنونیش بی من لە دەورە فێر بوومە. هۆ چ دەڵێی؟ ئەی ڕاست دەکا. نا بەقوربانت دەبم ئەو سوپرایزەکەمان زانی. ماوە سوپرایز نەبووە جارێ بە تەواوەتی. ئەگەر ئیشت هەیە لەخۆ بڕۆ ئەو ژۆرەی لێ بدە ئیشم هەیە لێرەیە. ئەدی کوڕم بڕۆ لەسەر ڕێ. ڕێ. کورە لە شوقەکەی دەرمان کورە خەڵک خەڵک جێ وازی لێ بێنە. 3-4. کورە واز بینە. ڕێیەکی ترم بەرێ تخوا. ڕێ. ئەڵێن یاری خۆم وا جێشتووە. ڕجای ئەو خۆیەتان لێ دەکەم ئەو دەفەی دابن. ئێ ماوە ماوە کاک سەعدی. کاکە بەشخوا بە چاوەکەم تخوا ئەوە سوپرایزەکەت بوو ها؟ دە تۆ وازی لێ بێنە ئەوە حەزەکە. سوپرایزەکەت بوو. شتێکی ترش دەزانم. عەرەبی عەرەبی. نا پێش عەرەبی شتێکی ئەمازیقی. دەی. چیزیقی؟ ئەمازیقی ئەفریقیەکانە. حەیرانی بم دەبێ دە قوربانی بم بەس شوەیە شوەیە. We are no love me because I'm alone. We are no are you because I'm alone. You are my Raza Saadi love you. بەس بە قوربان دەم. عەرەبی. تەواو بوو. عەرەبی. نا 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 نا. عەرەبی. نا کاکی بە نا. عەرەبی. وازی لێ بێنە. تووشم بە تووشی چ؟ دوێکم بە عەرەبی بەرێ. دۆ باشە. ئەلدۆ. دۆ. نا ئەلدۆ. ئەلدۆ. هذا الحلو ليه ما سلم علي. یاڵا ئەمیرە هەل هەلا ئەوە بەدرێت تووە زەمعاتی چۆن هەر دەبگاییە چۆبی أنا مدلي بسلوبي دبقاية چۆبی أنا مدلي بسلوبي.